سڵاوتان لێبێ هاوڕێیانی خۆشەویستم، چۆنن ئەحواڵتان؟ ئەمڕۆ جانتای پارەکانم بزر کرد. پارەکانم یەک نەزانیش گەر دەوڵەمەندە جانتام بزر کرد. یەو جانتایەکەوە وەکو جزداناکی تۆزە گەورەیە، پارە تێ دەکەی، ئەشای خۆتی تێ دەکەی، ڕۆژانە کەرستە دەرەوە. جا ئەوڕۆ بزرم کردێ و دەمێ ڤیدیۆ لەسەرکەم، لەبەرەوەی شێوازی دۆزینەوەکەی ئاسانە و زۆر زۆر قوڕس نییە. و ئەنگۆش ئەگەر شتێکی واتان بەسەر هات، جانتای جزدانت بزر کرد، جانتای گەورەت بزر کرد، جانتای شانت بزر کرد، ڕێگایەک هەیە بۆ ئەوەی بە ئاسانی بیدۆزیتەوە. واتە ئامادەکاری بکەیت لۆ ئەوەی ئەگەر شتێکی گرنگت بزر کرد، بۆ منە سویدی سیارە بزر کرد، چۆن دەیدۆزیتەوە؟ ڕێگایەکە زۆر زۆر ئاسانە، زۆر قورس نییە و پارەکی زۆر زۆر کەمیش تێدەچی و لەوانەشە هەزاران دۆلارت لەبۆ بگەڕێنتەوە، بەتایبەتی ئەو کەسانێک کە جزدانیان دایمە تەنە پارەکی تێدایە. دەستنە دەرەوە، پێویستە ئەو شتانە بکەن کە ئێستا باسی دەکەم. جا چۆن دەیدۆزمەوە؟ لەبەرئەوەی جانتایەکە یەک گرینگە، هەدیەی خێزانمە، نای بزرکەیەوە شتەکە وا لێهاتیە ڤیدیۆی لەسەر بکەم. بەس مهم ئێستا پێتان نیشان دەدەم چۆن چۆنی دەیدۆزنەوە. تا کۆتاییش بینەر بن. کاتەکەم دوگمەی like subscribe یش لەبیر نەکەن. با دەست پێ بکەین. دۆزینەوەکەشی ئەو مۆبایلەکەی منە. لۆ نمونە دێینە سەر app ێک بە ناوی Find My. باشە، ئەوە Find My دادەگری، هەموو ئەو شیانە دەداتی، ئەو ئامێران دەداتی کەوا ئەتوو connect ت کردیە لەگەڵ مۆبایلەکەت. بەڵام من ئامێرێکی بچووکم هەیە بە ناوی ژیرس iFind کە ئێستا بۆتان باس دەکەم چۆنە و چۆن نییە. لەسەر نەخشە پێت دەڵێ جانتایەکەی من لە کوێیە. جا با بچین بزانین جانتایەکەی من لە کوێیە. لەگەڵی دەجولێین. ئەو دەنگیشی هەیە، دەتوانین دەنگەکە دابگری. هاتیمە دەرەوە، پێم دەڵێ کەوا لێرەیە، نزیکی ئێرەیە و دەبی دەنگیشی لێوە بێ. گوێتان لێیە؟ کورسیەکەی ئێڵی لابەم یان car seat ەکەی ئێڵی. Wow، دۆزیمانەوە. گوێتان لێیە؟ ئەم ئامێرە بوو لەناو جانتایەکەی خۆم دامنایە. هەر کاتێک لێم بزربی جانتایەکەم، لە ڕێگەی مۆبایلەکەم باسانی جانتایەکەم دەدۆزمەوە و دەنگیشی لێوە دێ. جا ئەم ئامێرە چییە؟ با باسی بکەین. کەواتە ئەم ئامێرە چییە؟ بۆیە ئەم سیناریۆیەم دروست کرد. تووشی حاڵەتێکی لەم شێوازە بوون، بتوانین ئامێرێکی لەو شێوازە بەکار بێنین کە من زۆر زۆر حەز دەکەم ئامێری لەو شێوازەم هەبی، تایبەتی لە بۆ مثلەن ئەو جۆرە جانتایانە، جانتای دەستیە، جانتای شانیە، جزدانە یاخود سویجە، تۆزێک ها تەکنەلۆژیا لەگەڵ ژیانمان تێکەڵ بکەین لە بۆ ئەوەی سوود وەربگرین نەک تەنیا زیان. ئامێرێکی لەو شێوازە کە ناوی iFind ە لەلایەن گروپێکی کوردیەوە بە ناوی iKurd بەرهەم هاتووە کە دڵخۆشیەکەی لەوەیە کاتێک کە تۆ user manual ەکە دەخوێنیەوە بە زمانی شیرینی کوردی نووسرایە کە ئەوە زۆر زۆر دڵخۆشکەرە. شێوازی بەکارهینانی ئەو ئامێرەش زۆر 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 ئاسانە. ئەم ئامێرە کە دەکەیتەوە، پارچە وەرەقێکی بچوکی پێوەیە، ڕایکێشی تاوەکو پاتریەکەی کارا بێ. کە پاتریەکەی کارا بوو، کە دەڵێن بەشی یەک ساڵ دەکە، و گۆڕینی پاتریەکەشی زۆر زۆر ئاسانە. ئەم ئامێرە تایبەتە بە مۆبایلی ئایفۆن یاخود بە iOS، لەبەرەوەی بە Find My کار دەکات، واتە هەمان chip ی لەسەرە کە لەسەر بەرهەمەکانی ئەپڵە کە ناوی AirTag ە، یاخود لەناو سیستمی Find My ئەپڵ کار دەکات. بەکارهێنانیشی زۆر زۆر ئاسانە. لەسەر مۆبایلەکەت یان ئایفۆنەکەت یان ئایپادەکەت یان هەر ئامێرێکی ماکە کە هەتە، دەچێ ناو application ی Find My، پەنجە دەنێی بە دوگمەیەک بە ناوی Items، لەوێش پەنجە دەنێی بە plus ەکە کە دوگمەیەکی plus ی لەسەرە، دوایە نووسراوە Add other item، other item ەکە هەڵدەبژێری، دواتر ئەو ئامێر یەک دوگمەی لەسەرە، ئەم دوگمەیە دادەگری، دواتر ئەو ئامێرە دەنگێکی لێوە دێ کە ئەو دەنگەیە کە تازە گوێتان لێ بوو بۆ دۆزینەوەی شتەکان. لەسەر ئایفۆنەکەت شێوەکەی پیشان دەدا، دەتوانی ناوی لێ بنێی، دەتوانی ئیمۆجی بۆ دابنێی، ئیدی تەواو هەر ئەوەندەیە. بۆ منە تۆ لەناو ئەم جانتایە ئەم ئامێرەت داناوە. کاتێ ئەم جانتایەت ون کرد، لەسەر GPS لەناو app ی Find My دەتوانێ ئەم ئامێرە بدۆزێتەوە کە وا دەکات تۆ جانتایەکەت بدۆزیتەوە، یاخود بە سویجی وە دەکەی لە ڕێگەی ئەم جۆرە شتانەی کە پێوتی ئەو accessory یانە هەیتی، بۆ نەتوانی بەمەوە کەی، بە قولابێکی لەگەڵە بەوەوە کەی، بە سویجی وەکەی یان هەر شتێک. ئیدی کاتێک کە ونت کرد لە app ی Find My زۆر باسانی توانی بە GPS بیدۆزیتەوە. تەنانەت کاتێک کە لێی نزیک دەبیتەوە دەتوانی sound ی دابگری، بڵێ sound ێک play کە، دەنگێکی لێوە دێ، بە ئاسانی دەتوانی بیدۆزیتەوە، کە شتێکی زۆر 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 باش و بەسوودە، بە تایبەتی بۆ حاڵەتانەی وەکو وتم شتێکی گرنگت هەیە دەتەوێ لە دەستی نەدەی. بەڕاستی دڵخۆشم بۆم لە تۆ دەتوانی ئەمە بەم سویجەوە بکەم، سویجی ئۆتۆمبیلەکەم، کاتێ سویجەکەم ون کرد دەتوانم شتەکە بدۆزم. جا چۆن ئەم ئامێرە دەکڕن؟ زانیاریەکان هەر هەمووی لە description دادەنێم. گروپی iKurd ئەم ئامێرەیان دروست کردووە و خۆشیان دەیفرۆشن، کە زۆر زۆر دڵخۆشم گروپێکی کوردی بتوانن کارێکی لەم شێوازەی تەکنەلۆژی ئەنجام بدەن و بە زمانی کوردی manual ەکە نووسرابێ، وەروەها support ێکیشە لە بۆ بزنس و کاری کوردی کە گەنجانی خۆمان بیر لە تەکنەلۆژیای لەو جۆرە بکەنەوە، بە ئاسانی بێتە ناو ژیانی خەڵکی و تەکنەلۆژیایەک بێ کە سوودی هەبێ نەوەکو زیان، بۆیە شایەنی پاڵپشتینە. نرخیشی زۆر زۆر هەرزانە، نرخێکی گرانی نییە، بە تایبەتی بۆ جانتایەک بۆ جانتایەک یان ئەشیایەکی خۆت کە پارەیەکی زۆری تێدایە یاخود پارەیەکی زۆرت لێی داوە دۆزینەوەی لە ڕێگەی ئامێرێکی وا هەرزان کارێکی زۆر زۆر باشە. بۆیە تکا دەکەم پشتگیریان بکەن لەبەرئەوەی کارێکی کوردیە و بزنسێکی کوردیە و لە هەمان کاتدا سوودێکی گەورەشی لێ وەردەگرن. ئەمەش ڤیدیۆی دۆزینەوەی جانتاکەم بوو کە لە ڕێگەی iFind توانم بیدۆزمەوە. سوپاستان دەکەم بۆ بینینی ئەم ڤیدیۆیە، تکا دەکەم دوگمەی like، subscribe لە بیر نەکەن تا ڤیدیۆی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خوداتان لەگەڵ.